ناوم زرار یابە عەسەن، لە کاتی خۆی بە منداری لە کن کوڕە پرکەکمان ئیشمان دەکرد لە مەحەلەی حارەبان بوو، ناوی وەستایەکەش ناوی حاجی ڕەمزی بوو. دوای لە ساراکانی هەتا دەگەیشتە لۆ 85 و 86 لەگە برایەکەم دوکانێکمان دانا لە تەعزیل لە خوارێ. دوای لە سالی 2000 لەوێ لێک بووین و هاتیم ئەلێ لە سالی 2000 وەش لێرکوانم تەقریبەن 35 سالە دوکانمان دانایە. ئەو ئیشەی دەکەین و نەک بێ لە وەراسەش لۆ مامایتەوە نە هەر بە خۆم ئیشم کردیە و دام نایەوە تا ئێستاکەش گوزەر و ژیانمان لەسەر ئەوەیە و ئیشەکەی دەکەین و لەگە مندارەکانی خۆم و بێگانە و شتم تێدا نیە مندار هەر سێ چا مندارەکە خۆم لەگەڵ خۆم ئیشێ دەکات. هەویری لە ناو عەزانێ دەشێرین ئەوجە چەندین پێویستمان پێ بی دەیشێرین ئێستاکە ئێستا ئەمە خێمان تێ کردیە بای دوو تەنەکە ئاردی ئاو تێمان کردیە لەگە ئاردەکە ئێستا وا دەیشێرین وا دەیشێرین. ئەجەوە شلی و توندیش لە دەستە خۆمانە نابی زۆر پەیتیش بی. ئێستاکەش هەویرەکە بەرەو کۆتایی دەڕوا دەیکوژێنینەوە هەویرەی هەردەگرین داوینە سەر مێزی ئێستاش حەزانەکەی دەکوژێنینەوە. بینە. ئێستاکەش لە ناو نیشاستەی وەردەین حازر دەکەین سنیەکانی مەش ئەوەی کە ناو دروست دەکەین 20 ناین دەوێ هەسنی ئێستا ئەوەی کاکە دادەنێن هەتا هەویرەکە قیسێک ئیسراعەت دەکا ئەو دانایە کە هەویرەکە تا ئیسراحەت دەکاتن ئەوە لایلۆنەکمان پێدا دا دوو پەڕۆشیش پێدا دەین ئەوە لێی دەگەڕێن تەقریبەن سەعاتێک لێی دەگرێن هەتا ئیسراحەت دەکا ئەوجە دەست بە ئیشێ دەکەینەوە. ئیستاکەش ئیسراحەتی کردیە ئەوە هەویرەکەی دەبەم دەکەینە ئیش ئێستاکەش نان نان بەو هێرەنگەی شاستێ پێدا دەکەین. دار شەبەکەی دێنین ئەوەندە خڕ خڕی دەکەین ئەوجە بە دارەکەیت کە زیاتر پان دەکەینەوە نانەکەی هەمووی پێکەوە ئێستاکەەوە حازر بۆ ئێستاش ئەوەش سندەکەیە ئەوەش سینەکەی ئێستا ئەوە لەسەر نانەکەی دادەنێین ئەوە چەقۆکەی بینین ئێستاوە چاردەورەکەی دەبڕین ئێستاش سینەکەی هەر دەگرین دارەکەی دێنین ئەوەی بە جواز دادەنێین ئەو نانەش لۆسە جیزەکەیە. ئەوەش ئەو نانی ڕادێخینە تا جیزەکەی لەسەر ڕووکەین. ئەوەش جیزەکەیە. ئەو جیزەش بە کەیفی خۆمانە زۆری لێدەی کەمی لێدەی ئەوجا کابرا هەیە خسوسی دەوێت دەێ زیاتر لێدا ئەگەر نە احتیاجی خۆشمان ئەمە لێ دەدەین ئەوەی کە دەفرۆشین. ئێستاش ئەوە قەپاغەکەی سەری دێنین لەسەر سەری ڕادێخین ئەوهالە ئەوزە ئەوها چ بە دەستی بی چ بە چەقووی بی بە دەستیەکە ئیسان بەوەی فێر بووینە بە چەقوو شەدەوی و هەچا دەورەکەی خۆشکەی بەزووچی برێ هە بەدەستی فێر بووینە ئەزەوە ئێستا نشاسەی لەسەر نانەکەی مایە فرچەمان هەیە ئەو فرچەمان هەیە ئەوە نشاستەکەی سەری را دەکەین وەبی ئێستاکەش ئەوە ئەچم ئەیبڕم ئاریە دادەنێم ئەوە دەیکەمە پاقلاوەی مڕەبەح ئەوجە بڕینەکەش لە دەستە خۆمانە چکە ببڕی چ گەورە ببڕی ئێستا ئەوە سینەکە تەواو بووە ئەیبن ڕووی لێدەین ڕووی لێدەین دەقەک دوو دەقە ڕادەوەستێن تا ڕوونەکە بڕەک دەخوا ئەوجە دوای داهاوینە ناو فڕنی ئاگرەکەی پێ دەکەی ئەوە لێرە دادەنێن ئەوجە مراکەک و چارێکە ڕوونەکەش لێ دەدەین مراکەکی ئەوەلی لێ دەدەین ئەوە تەواو بوو. ئێستا دێم ئەوجە دەچم فڕنی غازەکەی پێ دەکەم. ئێستا پاقلاوەکەی داخلی ژۆرێ دەکەین. ئەوجەوە لێی دەگەڕێن بە سعاتێک بە سعاتێک و چارێگەکی ئەوجە نەک یەک سنی تقریبا پێنج سنی دادەنین ئەو هەر پێنجی دەبرژێتن لە دوو یەک و جێی دەگۆڕینەوە تا سەری سۆر دەبی و بنی سۆر دەبی هەتا یەک یەک دەبرژێت. ئەوها دەرکی قەپات دەکەین لە ناو ناو پێنج دەقە جارەک یان ئەوها تەمەشایەکی دەکەین لەبەر پرژاندنی بنی و سەری. ئەوە ئەچین شیراوی ئەگرینەوە سترەکمان تێ کردیە ئەوە دووەم سترە تێ دەکەین نایە حازر دەکەین. یا الله ئەوەش تەنەکەک ئەوە دوو تەنەکە شەکر دوو تەنەکەمان تێ کرد ئێستاش ئەو فەردە شەکری تێ دەکەینە ناوێ. ئەوجا کەوچکەشکەی دەینین ئێستاش تێشی دەدەین. تاشەوە ئەوە لێمدوزی دەوێ نەکو بیتەوە شەکر لێمدوزی تێ دەکەین هەتا نەبتەوە شەکر. سا ئاگرەکەی زیاد دەکەین هەتا زووتر بکرێت. شەکراوە کەنجی بڵقەی کرد ئەوە کورایە هەر ئەوەندە ئەوە هیچ سەعات و مەعاتی نییە کەنجی بڵقەی کرد تەواوی خۆی ئەوە کورایە حیات. کاتی تەواوبوونی پاقلاوەکەیە دەچین دەینینە دەرێ برژاوە لێرە دادەنێن شیراوەکەی لێ دەدەین ئەمە عازرە ئەمە برژاوە تەواو حەقی خۆیتی سەعاتەک و چارەگەک لە ژۆرێ بووە دەینین لێرە دادەنێین ئەوە شیراو ئەوجا شیراوەکەش بە کەیفی خۆمانە زۆر بی کەم بی بەس حەدی خۆی مراکەکە.